جارانە و ئێستاکەش ئەناڵێنێت هەناسی ساردی ناکامیم لە سینەمدا تاسێنێت سڵاوتان لێبێت ئێوارەتان باش ئەمڕۆ لەم وەرزی پاییزەیە کە هەور بە ئاسمانەوەیە باس لە دڵی ئینسانەکەین ئەبێ دڵی ئینسان ئەم دڵ نەرمە ڕقە وەکو بەرد یاخود ئەم دڵە شکاوە کە شکاوە ئەبێ ئاخۆ وەکو ئەمە لە تکرابێت یاخود حەز بە دڵشکان نەکەیت ئێمە لەم بەرنامەیە ڕای هاوڵاتیان ئەپرسین لەوەی کە ئایا دڵی تۆ چ شتێکی تایە حەز بە دڵشکانی خۆتەکەی چەندین پرسیارێتر لەسەر دڵمان لەگەڵمان نابن تۆکو قەسابێک باشە ئەمە دڵی ئاژەڵێکە هەستەکەین بەس خوێن و گۆشتی تایە بەڵام دڵی ئێمە ئینسان ئەڵەن زۆر شتی تایە دڵی تۆ چی تایە دڵی من خۆشەویستی تایە حوبی تایە خۆشەویستی خەڵکی تایە احترامی خەڵکی تایە تا ئێستا دڵی شکاوە بەیان جار دڵم شکاوە نەکجار عاجز بوونێکی تایە خەفەتە مەراقە ئینسان ڕۆژگارێتر نەبوونی و کەم و کورتی و دڵی هەموو مرۆڤێک پڕە لە هەست پڕە لە خۆشەویستی پڕە لە ڕق بە پێی موقیفی ئینسانە گۆڕێ ینی وا هەیە هەستت ناسکە بێتەوە جاری وا هەیە ڕق هەڵەگری ینی هەموو دڵی ئینسانێک پڕە لەو شتانە ئەم دڵی تۆ کاڵی پڕە لە هەست و سۆز ئایا دڵی شکاوە هەموو مرۆڤێک دڵی شکاوە بە دڵنیایی لە هەموو موقیفەکانە دڵ دەشکێ و دڵش ناسکە بێتەوە ینی ناڵێن بە پێی موقیفە گۆڕێ دڵی ئینسان چی تایە بێجگە لە گۆشت خوێن خۆشەویستی ڕق لەم لە هەستبوونی دڵە کە تۆ باسێکە ئەڵێ پڕە لە هەست دڵی تۆ ڕقە یاخود دڵی تۆ ناسکە یا نەرمە هەنێ جار ڕق و هەنێ جاریش نەرمە ئیستقلالکردن زۆر زەکە ئیستقلالەکەم دڵم ڕقە دڵی دایکم پڕە لە میهرەبانی دڵی تۆ چی تایە بۆ دایک بەس داوای لێبوردن چکە زۆر زۆر عەزیەتم ماوە دڵمان ناسکە دڵمان پڕە لە خۆشویستی دڵمان ڕقە دڵی دایکمان پڕە لە میهرەبانی باشە پێش هەموو شتێ هەست بە دڵی دایکتەکەی کە چەند میهرەبانە ئەی چۆن ئێستا دیارە بوون منە هەر شتێک بڵم دایکم یەکسەر بە قسەمەکات لە قسەم دەرناچێت ینی قەت هەز ناکات دڵم بشکێنێت یان شتێک بێت ینی منیش بۆ هەست بەواکەم کە دایکم دڵی میهرەبانە وایە زۆر باشە ئەمە دڵی دایکت ئەی دڵی خۆت هەر بریتە لە گۆشت و خوێن یاخود ئەوە تا پڕە لە هەست و سۆز و پڕە لە میهرەبانی یاخۆ ڕقە ناوەڵا
هەموو شتێک تایە دڵی من ینی میرەبانی تایە بەس ئیتر بە پێی ئەوە ئەگونجێ جار وایە کە دڵ زۆر ڕق بووە ئەرۆڵە دڵی ڕقە بەخوا زۆر جار عەسەبیە بێ دڵی ڕەقە بێ باشە ئەڵێن عەسەبی بوونی زۆر جار بۆ دڵ خراپە باشە ئەی چۆن دڵیەت دڵی خۆت ئازێت بیت ئیتر ئەو کەسی بەرامبەر وام لێ کات ئیتر منیش وام لێت چ بکەم قەت دڵشکاوە دڵم ناشکر دڵ نشکاوە دڵم نشکاوە دڵی خەڵکشکانەوە زۆر جار کاتێ تۆ دڵی خەڵکی زۆر شکانوە دڵی تو هەستی بەچی کردووە دڵم خۆش بەکەوام نەکردووە چکە ینی جوابێکی واماوەتەوە ینی بزان لەسەر شتێکی ناخۆش بووە یان قسێکی پێوتم بوون نەبەسیترین شتێتی خۆشمێ وتمە ببوورە ناتوانم ئەوە من پێم خۆش بۆکەوای وتوە دڵی تۆ هیچ شتێکی تایە بە کەس نەوت بێت بە ئێمەشی مەڵێ بەڵام دڵی تۆ شتێکی تیا هەیە ئەروەڵا تایەتی زۆر زۆریشی تایە دڵم زۆر زۆر بۆ کەسیشی باز نا وڵات دڵی ئینسان بریتە ئەبێت لە خۆشەویستی و پاکی و چاکی و هەشەردەوە نیە گۆشت و خوێن بێت بەڵێ هەر گۆشت و خوێنە بەڵام دڵ هەیە وەکو کۆنکرێت وایە دڵ هەیە پڕە لە قی دڵ هەیە پڕە لە چاکە دڵ هەیە پڕە لە خۆشەویستی ئەو دڵی وەکو کۆنکرێت وایە کە بەردا دڵی خۆوانیە دڵی من دڵێکە لە ڕووی دایک و باوکۆ لە ڕووی مناڵ و لە ڕووی دراوسەوە بێت دڵێکی زۆر هێمن و ئارام بێت ئەم دڵە هێمن و ئارامی تۆ قەت شکاوە بە سەدەها جار دڵیان شکانووی بەڵێ زۆر بە بێزاری و ناڕەحەتی هەست کردو ئازارەکە لە سەد دڵتە یاخوتەوە تا لەناوە مێشکتایە خۆی کە ئازارەگاتە دڵ هەڵبەتە لە مێشکۆی یا بەدڵ ئیتر دڵیش بڵاوێکاتەوە هەموو جەسەتە ئێ باشە دڵی نشکێنی چێکمان چی وتە چی نەشکێنی دڵی نشکێنی دڵی نەشکێنی بەڵێ سڵتەیەکی سیر بوو تۆ باسی ئەمەت کرد و شەر بەوەکو خۆی داینم ئەمە بەبێ مۆنتاج باشە باسی دڵەکەین ئێمە دڵی ئینسانەکەین سەیری دڵی ئاژەڵێکمان کردی بەرخێکی پسکۆلەمان کرد بریتی و لە خوێن و گۆشت ئەی دڵی ئینسان چیتیایە بێجگە لە خوێن و گۆشت تەمان خوێنی گۆشتەکەەوە وەکو خۆت و فەرمووت لە حیواناتوانش هەیە بەڵام پڕە لە هەست پڕە لە جوانی پڕ لە پاداش پڕە لە بەخشین پڕە لە هەموو شتێکی جوان کەسەکە خۆی بیەوێ دڵی تۆ چیتیایە ڕێز و خۆشەویستی بۆ هەموو کەسێ هەر کەسێ ڕێزم لێ بگرێ زیاتر ڕێزی لێگرم هەر کەسێک خۆشەویستی بێ بۆم زیاتر خۆشەویستم هەیە بۆی هەر کەسێ ڕقی لێمە من خۆشمەوێ دڵی تۆم خۆشەویستی تایە قەت دڵ ڕق بووە زۆر جار ئەی دڵێکە ڕێز و خۆشەویستیوانی تا بێت چۆن ڕقە بێت آخر ڕقبوونەکە چی ئەوە نییە بڵێت تا سەرە تا حەدێکە بۆی هەست بە سنووری خۆی بکە زۆر چاکە ئەم دڵە ناسکەی تۆ شکاوە شکانویانە دڵی شکاوە بەڵێ دڵ شکاوە هەستی بە چی کردووە کە دڵ شکاوە زۆر ناخۆشترینش لە ژیانما و ئەو دڵشکانە بوو ئازارەکەی لە مێژ کتابوو یاخو لە ناو دڵتا بووە لە دڵما بۆ لە مێشکا لێکماوەتەوە دڵی من هەرە شتانی تایە کە تۆ باسیەکەی بەڵام شتەکە هەستەکان خۆی لە مێشکایە بەڵام ئێمە لە دڵا تعبیری پێەکەین هونەرمەند شاعیرەکان هەر هەمووی هەر لە سەرەتای شعری جاهلیە وەرە تاکو ئێستا هەر گزارشتیان لە سۆزوانە کردو بە دڵ بەڵام لە حەقیقەتە سۆز و شتانە هەمووی پەیوەندی بە مێشک و بە بیرکردنەوەی ئینسانەوە بەسە دڵم چیتر وام لێ مەکە ئێمە بەرداوامی لە بەرنامەکەمان بەڵام پاش ناوبڕێک ئەگەڕێن وەلاتان دوور مەکەونەوە لەگەڵمان نابن